هەموو شەوێک موسلیم بە دەنگی نەیەکەی خەڵک لە شەقامی سالم لە سلێمانی لە دەوری خۆی کۆدەکاتەوە، چونکە دەیەوێت بە هونەرەکەی هەم دڵی خەڵکی خۆش بکات و هەم ئامێرەکەی دەستیشی ببێتە خۆژیەنییەک بۆ خۆی. لە ناخەوە وتم ئەگەر کەسێ لەوێ عەسفی فلوت کا تۆ هەست و چییە بەرامبەری؟ هەستێکی خۆشم بوو وتم خەڵکی شەرۆ هەستیان هەیە بەرامبەر تۆ ئیتر بە ڕوویەکی کەمەوە دانیشتم و دەسم پێکرد بە عەسف و فلوتەکانم دانا بە چاوبەستانە کە چاوم کردەوە خەڵکی زۆر وێسا بوون و بە چەپڵە ڕێزیان لە من گرد و کە دیمە وایە ئیتر تقریبن چوومەوە بۆ ئێران ئەو کاتالوگەم بۆی دروست کرد شێوازی گردنی شێوازی سەوتی فێربوونی پەنجەکان کام دی خەڵک حەزیان لێیە حتا عەرەبەکان کە هاتن حەزیان لێ بوو. کات درەنگانێکی شەوە، هێشتا دەنگی نەیفرۆشەکە خەڵکیان لەم شەقامە ڕاگرتووە، لەوانەیە بۆ موسلیم ئەم پیشەیە ماندووکەر بێت، لە هەمان کاتدا فرۆشیارێکی کارامەش بێت و وەک مامۆستایەکیش کڕیارەکانی فێری ژەنینی ئەم ئامێرە بکات. فۆقەی حەزم کرد لە گوێی ئەو بیبیسم با فێری فۆقەی ببم بۆ ئەو وتم. خەڵکیش بەڕاستی بێتاقەتە یعنی زۆر حەزی لەو ئامێرەیە دانیشە بە دیارەوە گوێی لێگرێ و جگە لەوەش ئەم کاکەیە خۆی لە خۆیان هاوکاری هاونیشتیمانان ئەکا بەڕاستی لە فێرکردن و لە تەعلیم و لە زۆر شتی ترا. موسلیم خەڵکی سنەی ڕۆژهەڵاتی کوردستانە، ماوەی دوو ساڵە بۆ کارکردن هاتووەتە سلێمانی. خەڵک هەرچۆن لەو ئاوازانە تێبگەن کە ئەو تێکەڵ بە دەنگی قەرەباڵغی شەقامەکەی دەکات، بۆ خۆی دەنگێکی خەمڕەوێنن، ئەو کاتانەی کە بیری کەسە نزیکەکانی دەکات. دوانیوەڕوان هەر ئەوی شاکەم لە شەقامی مەولەوی و شەوانیش لە سەهۆڵەکە. وڵا باش بووە تا ئیسە باش بووە بەس ئیسە هەر بەعام تۆزێ ئیش کز بووە بەعام وایە چۆن زەنجیروار وایە تێگەی لە من کە کەسێ ئی خۆی ئیشی نەبێ کەمتر بی لەو شتانە ئاکاتۆ شتی ئەسلی بۆ خانوو ئەو شتانە ئیتر تۆزێ موسیقی و هونەر کەمە بێتەوە. لە باشووری کوردستان هێشتا وەک وڵاتانی ڕۆژاوا موزیکی گەڕۆک و سەرشەقامەکان نەبۆتە دیاردەیەکی ئاسایی. کە ڕەنگە هەر ئەوەش بێت کە خەڵکێکی زۆری بە دیار موسلیمەوە ڕاگرتبێت. ئەو هاونیشتیمانیانەی لەم شەقامەوە تێدەپەڕن گەر بۆ چەند چرکەیەکی کەمیش بێت گوێی خۆیان دەدەنە پەنجە و دەستەکانی موسلیم، چونکە دەیانەوێت لێرەوە گوێبیستی هونەرەکەی موسلیم ببن، ئەویش دەیەوێت هاونیشتیمانانی باشووری کوردستان هەم بە هونەرەکەی ئاشنا ببن و هەم لەو ڕێگەیەش بتوانێت بژێوی ژیانی خۆی دابین بکات. شادیە ڕەسوڵ، ڕووداو.